واوی خوای گورتان لێبێ بخیر بێنەوە جارێکی تر بۆ وانەکانی ئێکسل ئەمە یەکەمین وانەیە لە ئاستی دووەم کە ئاستی ئینتەرمێدیێتە لەم وانەیە باسی چۆنەتی ڕیزکردن و ڕێکخستنی داتاکەمان ئەکەین ئەگەر هاتوو لیستێکی ئاوهامان هەبێت هەڵبەتە لینکی ئەم فایلەم بۆ داناون لە کۆتایی وانەکەیە لە ژێر وانەکەوە لە بەشی دیسکریپشنە ئەتوانم دایبەزێن و کاری لەسەر بکەن وەکو بینی لێرە ئێمە لیستێکمان هەیە باسی ئەوە ئەکەین کە چۆن سۆرتی بکەین ڕیزی بکەین ئەم لیستە لە ئێکسڵە ئەبێ وریای ئەوە بیت ئەگەر داتایەکت هەبێ داتایەکی زۆر بەم شێوەیە ئەبێ لە بینی ڕیزەکانی داتاکەیە ڕیزی بەتاڵ نەبێ چکە ئەگەر ڕیزی بەتاڵ هەبێت لە بینە حسابی یەک لیستی بۆ ناکە بەڵکو بێ بە دوو لیست واتە ئەگەر ئێستا سەیری ئەم داتایە بکەی هەمووی بە یەکەوەیە هیچ ڕیزێکی بەتاڵ لە بینیان نیە تاوەکو کاتە کۆتایی لیستەکە بەڵام ئەگەر من بێم لێرەیە لیستێکی ڕیزێکی بەتاڵ دروست بکەم ئێستا سەیرەکەی لە بینی لیستەکەیە ڕیزی بەتاڵ هەیە ئەگەر بێمە ئێرەوە بڵێم کۆنترۆڵ ئەی ئەبینی تەنها بەشی سەرەوەم بۆ دیاریەکات واتە حسابی سەرەوە بە جیاکە حسابی خوارەوەش بە جیاکە ئەبێ بە دوو لیستی جیاواز ئەبێ وریای ئەوە بی لە ئێکسڵە یەک ڕێزی بەتاڵ کەوتە نێوانی داتاکانتەوە ئەوە بزانە کە داتاکەت یەک لیست نییە بەڵکو دوو لیستە کۆنترۆڵ زێد بۆی ئەو ڕیزە بەتاڵە نەمێنێ ئێستا باسی ئەوە ئەکەین کە چۆن ئەم داتایە ڕیز بکەین هەڵبەتە ڕیزکردن دوو جۆر ڕیزکردنمان هەیە لە حاڵەتی ئاساییە کە ئەویش بۆ زێد ئەی بۆ زێدە یان زێد بۆ ئەی واتە ئەسێندین یان دیسێندین بەڵام کەستم سۆرتیشمان هەیە کە هەر لەموانەیە باسی ئەکەین سۆرتکردن بە پێی زیاتر لە فیلدێک چۆن ئەکرێ ئێستا ئەگەر من بمەوێت ئەم لیستە بە پێی فرست نیم یان لاست نیم ڕیز بکەم ئەوە سرەتا لە سەر ئەم کۆڵیمە بۆ نمونە لاست نیم کلیکێکەکەم دواتر دەچمە سەر بەشی داتا تابی داتا لێرە گروپێکمان هەیە بە ناوی سۆرت ئەند فیلتەر وەکە بینی بەشی سۆرتمان هەیە و بەشی فیلتەرمان هەیە کە لەوانەکانی داهاتوو باسی ئەکەین ئێستا لێرە ئەڵێ ئەی بۆ زێد واتە ئەسێندین وەکو خۆی بێتەڵێ سۆرت ئەی تو زێد واتە لۆست تو هایست لە بچووکەوە بۆ گەورە ئێستا ئەگەر کلیکی بکەم سەیرەکەی بە پێی لاست نیم ڕیزی کردووە لە ئەیەوە دواتر بی دواتر سی دواتر دی ئێف هەتاوەکو ئەگاتە کۆتایی لیستەکە ئەمەیان ئەی تو زێد بەڵام ئەگەر بمەوێت بە پێچەوانەوە زێد بۆ ئەی بێ جارێکی تر کلیکێکم لە ناو فیلدی لاست نیما کردووە کلیکێ لە زێد تو ئەی ئەکەم ئەبینی ئێستا عەکس بێتەوە زێد وای دەبلیو ڤی سەیرەکەی لە گەورەوە بۆ بچووک ئەڕات ئەیگەڕێینەوە بۆ ئەی تو زێد ئێستا ئەگەر بتەوێت بە پێی فیلدێک زیاتر داتاکەت ڕیز بکەی کێشە نیە لە هەر شوێنێکە کلیک ئەکەی لە نەسەر ئەم لیستە بۆ نمونە لێرە کلیکەکەی گرنگ نیە لە شوێنەکە توێ کلیکت یا کردووە ئەچینەوە سەر تابی داتا گروپی سۆرت ئەند فیلتەر لێرە کلیکی سۆرت ئەکەم ئێستا پێمان ئەڵێ چی ئەم پەنجەرەیە پێمان ئەڵێ سۆرت ڕیزکردن بە پێی چەند کۆڵیم ڕیزەکەی بە پێی دوو کۆڵیم لاست نیم دواتر فرست نیم سوودی چیە سوودی ئەوەیە ئەگەر هاتوو لە لاست نیمە دوو ناوی یەکسان هەبوو ئەو کاتە بە پێی فرست نیم ناوەکە ڕیزەکات بەڵام لە کوردی خۆمانە هەمیشە بە پێی ناوی یەکەم دواتر ناوی باوک ئەگەر بتەوێت بە پێی ناوی یەکەم بێ دواتر بە پێی ناوی دۆم کاتە بێ لێرە بڵێم بە پێی فرست نیم دواتر بە پێی لاست نیم بەڵام ئێمە لەبەرەوەی شیتەکەمان ئینگلیزیە هەوڵە دەین بە پێی یەکێک لە فیلدەکان واتە لاست نیم بێ دواتر فرست نیم بێ یان ئەگەر عەکسی شیرکەینەوە کێشەمان نابێت با سەرەتا بە فرست نیم و لاست نیم دەست پێ بکەین ئێستا ئەڵێم کۆڵیمی فرست نیم یەکەم جار ڕیز بکە لە ئەیەوە بۆ زێد دواتر ئادە لێڤڵ لێرە بە پێی لاست نیم لە ئەیەوە بۆ زێد
کات استعمالن ریزیک به پیفرس نیم. بلام لحالتی که اگر هاتو دونا و کویک بون، آو کاتب چوسر لاس نیم کیم لاس نیم که من بر ریزیک به پی ای تو زد. استعمالن، آکی. ور با سری فرس نیم کن بزن لکیاد دونا و هی و کویک به. اگر سری ارب کن، ام دو ریزه پنجوشش کارلای. نیو باو کیشان همانشته. کات نیگاریو. دواتر دین بو فرانک. وره دمه دو فرانکه بلام لا فرانکی یکم باو کی واتر لاسنه مکی ناوی بلوو ده بلام اوی چیان باوتنه یعنی بفتنه بلام اگر سیل که چون ریزی کردوه فرانکه کن هر دو کی وکو یکره لا فرسنیم بوی علم حالته یا چی تسر لاسنیم بپی لاسنیم ریزی اکا لبچو که و بو گوره اگر سیل که هرکن ببی دستی پیر کردوه باشه لدوی بی چی هاتوه لیره ای هاتوه بلام لیره او هاتوه که واتر ای پیش او اکوه باید باشه ویا ریزی اکت اگر چی نصر شیتی دوام که شیتی بایر لخواره و بایر 2015 اگر سیر که لیره مونت من هیو قطعه اما دیتا مبرواره جنیواری می جون آگست اما این هموی مانگا لوانه تو بلای من امیو ام مانگانه ریز بکم بلان اگر ریزی بکی لی با زید یا زید با ای اما کشکه چهار سر نکه بونمونه اگر بمویت لأی با زیاد ریزی بکم کلیک یک لسر ام خانه جونه اکم یا خانه اک بیل لیستی لکالی میمانتا دواتر چین سر تابی داتا دواتر گروپی سورت ام فیلتر ایسا لیره علم ای تو زیاد اگر سر که اپریل کوتو تو پیشو دبروی با ای دست بیکا دواتر آگست دواتر جنواری بلا منگی یک کوا منگی یک کوتو تو خوارو دوانه تو بلای نه من نمیده بمشوه یا ریزی بکم اما بیاد همیشه جنواری لسر آوید منگی یک، پشن منگی دو، پشن منگی سی، حتی آکو کتای با هم حالتا شوی که ریز کردنی تر من هیا ایش اوه یا پیوتر یک کستم لیست کستم سورت کستم سورت لکیو یا دوباره چینو سر داتا چینو سر گروپی سورت اند فیلتر کلیکی ام سورت اکین همان پنجره من با داره کرد ایسا آلین با پی کالوی میموند که من مونتا باشه نرخکانی ناوی لأی او بازید نخیر لأی او بازید است خوی ای بازیده لأپرل او دست بیا کرد اما گونجاونیه ای لزیده او با ای نخیر جاره کتر او منگه ای که کوتا منگه اکیو تسره و به حرفی زید دستی بیا کرده اکیو تسره و البته منگ من نیه به حرفی زید دستی بیا کرده بلا هم کم حرفی هن لهمی گوره تر بیا او اکیو تسره و بلا من اما ید منگی یک لسر و بیا دواتر منگی دو دواتر باشه ویه کاتا چ مسر کاستم لیست لا کاستم لیست ام پنجره در کیت الین به پی یک لم لیست انا ریزیک اگر تو بتوی لیست کی تازه دروس کیت بو نمونه تو مانگا کان مانگی کوردی یا کاتا پی سکا تو ما لیست یک دروس کی بو مانگا کوردی کان دواتر به پی او لیست ریزیک کیت بلان است لرا جنیواری و فبروری و مان حاضرم پی وس نکا لیست تی بو دروس کم کاتا مانگا کان حالا جرم کاتا الیم چی به پی مانگا کان ریزیک حتی جنیور که تسر پیسر هم فبروری، مارچ، اپریل، می، حتی او که گفته دیسمبر بمشه و یه ریزید که باشه آلین چی؟ آلین اوکی جاتر شما آلین؟ اوکی استسر که منگی یک لسر روی جنیوری، جاتر فبروری، جاتر مارچ، جاتر اپریل حتی منگی یک، منگی دو، منگی سه، منگی چار باشه و یه ریزید که حتی او که گفته کتا منگ که کتا منگ کیه؟ مانگی دیسمبره اگه سیری بکن دیسمبر مانیه نوومبره مانگی یانزه لیره مانگی دوانزه تینیه اگه مانگی دوانزه شیطیه باید مانگی دوانزه کتا کتایه که یه ولی مانگی دوانزه تینیه باید با مانگی یانزه کتایه هاتو کتا بم شوی ازانی سورت چونه که سی جور سورت من هبو لأی او با زید کتا اسیندین لزید او با ای دیسیندین هر و هست سورت یک بپی کستم سورت یا حتا سورت که خو من حالی بجرین چون ریزی کرد و هر و هست سورتیش من هبو بپی زیادر لفیلدک و حتی دو فیلد سه فیلد اتا خود دوائی البته لریز کردن بپی چند فیلدک اتا شست و چوار فیلد اتوانی بکار بینی با ریز کردن اتا شست و چوار فیلد اتا شست و چوار کالیوم اتوانی بکار بینی با ریز کردن اتا وانه کی تر و باز کردنی بابتی کی تر خواهتن لگو